جەژن لە کۆن و لە ئێستادا جیاوازیەکی زۆری کەوتۆتە نێو. ئێمە لە ماڵی مام سەید مەعروفین کەوا ماڵێکی جیاوازیان هەیە، ماڵێکی فۆلکلۆری ڕازاوەتەوە بە شتی کۆن، لەگەڵ پلکە نەجیبە بەیەکەوە بۆمان باس لە جەژنی کۆن و ئێستا دەکەن. مام سەید مەعروف سڵاوت لێ بێتن، جەژنی شت پیرۆز بێتن. جەژنت پیرۆز بی لێت مبارک بی بەخێر بێی سەرچاوم. جەژن لە کۆندا چۆن بوو و چ جیاوازیەکی هەیە لەگەڵ ئێستا؟ بەخوا جیاوازی زۆرە جەژنەی ئێستا و چێستا نەبوو ئێ زەمانە و چێستا نەبوو گەرم و گڕی پێوە دیار بوو عالەم زیاتر سەردانێکە کردووە چۆکنێک و محەبایەتی زیاتر بوو ڕام زیاتر بوو جێژنی ئێستانێکە هەر ناستن هەتا نوێژ نیوڕۆی هەر ناستن شیوێ لێ نانێن لۆ نیوڕۆی لێنێن زەمانە ئەوە نەبوو زەمانە لۆ چێشتێ سبەینێ شیوە حازر بوو شیوێ جێژنی حازر بوو دەبی لیان نابایە لۆ جیرانان بربایە. پەیوەندی خزمایەتی چۆن بوو ئەو کات جیاواز لەگەڵ ئێستا؟ خزمایەتی زیاتر بوو ڕەحم زیاتر بوو عالەمە چۆکنێک سەردانیەکیە کرد شیویان لۆ ئێکە برد ما جیران دەبا هەما شیویان لۆ یەک بربا شیوێ سبەینێ نەکێ نیوڕۆ ئێستا لۆ نیوڕۆی لێنێن لۆ سبەینێ هەر لێ نانێن. جێژنا سبەینا وچیمە لای بانگە دا هەرستای نانوستینۆ ئەکەتینە بە شوێ جا فانۆسم پێ ئەکرد لەمپەن پێ ئەکرد کارەبای لێ نەبوو. شیون لۆ ئەنا لۆ چێشتێ و هەتا پیاوداتنەوە لە نوێژە سبەینێ جاگە جیران بان جیرانە شیو لۆ ئێک دێ برد وچی گۆڕینەوێ جا هەندەکا ساواری بە شعریای لێ ئەنا ئی بە هەڕشتەی شعریە نەبوو وەلا هەڕشتەیان ئەکرا مجا برنجی بە شعریای بوو ساواری بە شعریای بوو هەموو عالەمێ هە برنج نەبوو دۆرمەی لێ ئەنان کفتەی لێ ئەنانە جا هەرچی خواین کردبایە نسیب ئەجا دەمارە ئەگەڕای لۆ یەک هەر چار دەورەی گەڕەکێ خۆتە برد ئەواش لۆ تو دیناوە جێژنەکە گەرم و گوڕ دەورەمەندیش نەبوو هەندە بەرام درت زۆری پێخۆش بوو ئەستا ها ئەبینی شتی دنیای دینی ڕازی نیە بەخوای درت هەندە پێخۆش نییە. ئەو تاسەش لە ئاکۆ هەندێک ژنە هەبوو ئێک لەوادا من بوو حاجی نەعیمە بوو ئامینێ عەولالاسی بوو ئەویانیان هەبوو هەد دەمێشکم چەقی بوو زۆرم عەز لێ بوو هەمووم ئێک ئێکە پیا کردی هەتا کردیتمە ئەو کراوە جاو کراوەش پلکە عاجی هەمینێ موسا سەرانەی لۆ لێ نامۆ ئەوەم لۆ لە سەرا هاتیە ئەوە ئەو کراوەم لۆ لە عوجرانێ هاتیە ئەو تاسە ئێ هەشتەکم لە جێچ پیا کردیە ئەو کراوە ئەگە لۆ جێژنە لۆ بوو کاش عالەمێ لە سەریەنە جا لۆ شاییە لۆ ئەو دوانە بەکاردات بەس جلک لە گوندی مەجلک مەکسی نەبوون لە گوندی ئاکوا هیچ مەکسیم نەدیتینە زەمانی ئی قەدیمەکان هەموو جلکی کوردی بوو کراس و کەوێ.